تازە سەرەتای هاوینە و وەرزی گەرما دەستی پێکردووە، کەچی کارەبای 24 کاتژمێری کە حکوومەتی ماوە بەسەرچوو بانگەشەی بۆ دەکرد، لە یەکەم تاقیکردنەوەی هاوین دەرنەچوو. لە ئیدارەی سۆران نزیکەی 10 کاژمێر لە شەو و ڕۆژێک کارەبا کەم کراوەتەوە. لە ئێستادا تەماشای خەڵک دوو پارەی ئەدا، من یانی ئێستا بۆ نمونە من لە ماوەی لۆ 100 سەعاتی ئەمپێری 7000ی لە خەڵکی وەرگیرایە، لە ئێمە وەرگیراوە. بەڕاستی من ئەوە ناو نانێم کارەبای 24 سەعاتی، کارەباکە لەو پەڕی خراپیدایە. حەقوێ حکومەت کارەباکەی یانی 24 سەعاتی تەواو بی بە نرخێکی گونجاو و لە ئاست بژێوی خەڵکیدا بی، نەک ئەوەتا من موچەم بۆ نمونە 500 هەزار بی پارەکەم 600 هەزار لۆ بیتەوە، یانە موچەکەم 300 هەزار بی پارەکەم 400 هەزار لۆ بێتەوە. هاوڵاتیان دەڵێن ئێستا ئێمە پارەی مۆلیدە دەدەین و پارەی پڕۆژەی ڕووناکیش کە بە ناوی کارەبای 24 کاژمێری شەش قاتیان لەسەر زیاد کردین، کەچی ئێستا تەنها 14 کاژمێر کارەبا هەیە و پارەکەشی نرخی 24 کاژمێرییە. دەفەرموو لەو گەرمای ئێستا خەڵک لە گەرما خەوی لێ ناکەوێ. ئەو گەرمای کە ئێستا هەیە پێویستی بە کارەبای 24 کاژمێری هەیە، بەڵام بە سعرێکی مناسب. لەو کاتێکە بجارش کە باری خەڵک گران کرایەوە، مۆلیدیان بە ئیشێ خستنەوە کە بار قورسیش کە لۆسە خەڵکی دروست کرد. لە هەمان کاتیشدا سعرەکان هەوەشی خۆنە لە کارەبای پرۆژەی ڕووناکی. دەبی لە هەمان کاتدا لە بەرامبەر ئەو کارەبای کە لە مۆلیدەکان بە ئیشکەتین دەبی پارەکان سعریان دابەزان بە، بەڵام بەداخەوەم کە پاش ئەو هەموو بژینەکە ڕاگەنە جارش کە کارەبا چۆ دۆخی جاران پێش، بەڵام سعرەکە نەگەڕاوە جاران. خۆزگە سعرەکە چوش خۆلی هاتباوە خێر و سیبە هەر لەو گەرما ئیدارەمان دەکرد. ئەوە تا بینین کە ئەمڕۆ یەکەم ڕۆژی هاوینە پرۆژەکە شکستێنەیە، لەبەرەوەی کە ئێستا زیاتر بۆی داهلەکان خەڵک پشت پێ ئەبەستی. لە ماوەی 10 ڕۆژ دووجار پارەی مۆریدەندایە، جارێکیان 21,000، جارێکیش 18 و نیو، باڵێن 18,500 ئی مۆریدەی، ئەوە بە حساب کارەبای 24 کاتژمێریشیە. وەزارەتی کارەبای حکوومەتی ماوەبەسەرچووی هەرێم بێ پێدانی ڕوونکردنەوە بە هاوبەشانی کارەبا، 10 کاژمێری کارەبای لەسەر هاوڵاتیانی سۆران کەمکردەوە و هیچ وادەیەکیش بۆ ئاساییبوونەوەی کارەبا دیار نییە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.